kesan birîndar bûne. Dîsan heman demê de UN'ê ragihandiye ku zêdetir ji 150 malên xelkê hatine talankirin, zêdetir ji 10 xaniyan jî hatine teqandin li Xurmatûrê Kerkûkê. UN dilgiraniya xwe li ser evan bûyeran li Kerkûkê û Xurmatû nîşan dide. Ev hemû piştî raportên Tora Medyayê ya Rûdawê hatin ku UN'ê ev raporte piştrast kirin. Em dê îro li ser vê mijarê bimînin yek ji wan kesên ku bûye qurbaniyê evan bûyeran dê bi awayekê rasterast bi rêya telefonê dê li gel me be. Birêz Remezan Kerîm ku ew jî yek ji wan e. Gelek spas mêvanê me yê îro yê berpirsyarî serete hezekem xelkî kam navçey êsta li Kuwait. کاک ڕەمەزان گەلەک سپاس مێوانی ئێمەی بەرپرسیاری حەزەکەم بزانم بڵێ حەزەکەم بزانم خەڵکی کام ناوچەی و ئێستا لە کوێیت. من خەڵکی شاری کەرکووکم، هەر لە کەرکووکیش لە گەڕەکی جینگڵاوە لەدایک بوومە. بەلێ. ئێستا لە گەڕەکی ڕاپەڕین یەک دادەنشیم کە قادسیەی کۆنە. ئەمە کەی هاتی کاک ڕەمەزان؟ وەڵایی من خۆم لە دەوام بووم لە محوەری مووسڵ، بەڵام منداڵەکانم لەوێ بوون. منداڵ لەوێ هەمووی جێمابوون، کەس و کار و برا و هەموو لەوێ بوون، هەمووی برام هەیە کەمەندامە، برای دیکەم هەیە پێشمەرگەن، هەموو ئامۆزا و خزم و کەس و کارم هەمووی لەوێنە، هەموویان هەڵاتوون لە وەزعەیە لەو ڕۆژەی کە ئەو پیلانەی کرا. باشە کاک ڕەمەزان. ئەوجا ڕۆیشتن بەرەو سلێمانی دەرچوون، دواجار لێ هاتنەوە. بەڵێ. بەڵێ حەزەکەم بزانم ئێوە بۆچی هەڵاتن، بۆچی چی بە چاوی خۆتان بینی؟ یاخل چۆن هەڵنەیەت خەڵکێک خەڵکێک کە خوێنی حەڵاڵ کرابێت، خەڵکێک کە ماڵی حەڵاڵ کرابێ، خەڵکێک کە ناموسی حەڵاڵ کرابێ، یعنی ئەتر چۆن هەڵنایە چۆن؟ یعنی من ئەگەر ماڵ و مناڵم سەلامەت بێ، ئەو کەس و کارم سەلامەت بێ، بۆ دێ بۆ ئێرە؟ یعنی خەڵکێک خەڵکێ لە ژیانێکی خۆشی ڕفاییە، خانوویەکی بای 100 ملیۆنی 150 ملیۆنی جێ دێلێت، دێ بۆ ژێردەسەیی بڵێن لە ژیانێکی کولەمەرگیا بژێت، لە ژێر خێمەیا بژێ، بڕوا ئەمە ژێردەسەیمان هەڵنەبژارد. باشە. ئێمە هیچ کاتێ ژێردەسەیمان قبوڵ نەکرا، خەڵکی کەرکووک خەڵکێکی باشە. ئەو گروپانە کێ بوون کە ئێوە لێیە ترسان، چیانە کرد، ڕەفتاری ئەوان، تەعامولی ئەوان چۆن بۆ لەگەڵ ئێوە؟ بەلێ وسا دیارە ڕێ پێ نایەتە داین و کاک ڕەمەزان باخڤە. gelek spas bide em hewl bidin ew ê pirsgirêkê çareser bikin hevalên me di nava wê de em ê bizanin ka çi çêbûye ji ber ku wisa diyare rê pê nehate dayîn em ê wê nebikin. Me gelek keys hebûne ku bin.